سلطان لبيت سيا جزام لقلتانم برزان برنامج يم رياجار گرنگیدانە با کرتی پەروەردە لەگەڵ پەروەردە زانێک ساڵانێکی زۆرە لە مەجالی پەروەردەدا وەزیفەی جیاجیایی هەبووە گفتوگۆ دەکەین میوانی ئەمڕۆمان بەڕێز مامۆستا عەبدوڵڵا محەممەد ئەمینە ناسراو با عەبدوڵڵا سوور لەگەڵمانە سەبارەت با کرتی پەروەردە و سەبارەت بە کەرتی پەروەردە گفتوگۆی لەگەڵ دەکەین سڵاوت لێ بێ مامۆستا عەبدوڵڵا سپاس دەکەم بەخێر هاتیت زۆر سپاس دەکەم سپاسی خۆت و بەرنامەکە دەکەم ڕێزت هەیە زنجیرە بەرنامەیەکت لەگەڵ دەکەین دەمەوێ بەرنامەی یەکەممان لەسەر ئەزموونی خۆت لە بواری پەروەردە و پاشانیش عمومیاتی کەرتی پەروەردە گفتوگۆ بکەین و لە بەرنامەکانی دواتر دەچینە تەفاسیلەوە مامۆستا عەبدوڵڵا باسی ئەزموونی خۆت لە بواری پەروەردە بکە بۆ من ساڵانی خزمەتت لە مەجالەدا و سەبەبی ئیهتیمامدانت بە مەجالی پەروەردە چی بووە وەڵاهی سوپاس دەکەم سوپاسی خۆت و بەروانەکەت بەرنامەکەتانەکەم من لە ڕاستیە ڕەنگ بێ لە سەرەتاوە بڵێ لەگەڵ پەروەردەین بەتەمای ئەوە نەبووم کە پچمە ناو بواری پەروەردە و لەگەڵ پەروەردە خەریک بم بەڵام تر ڕێکەوت دوای وای کردووە بازێجار هەیە کە ئینسان بەدەستی خۆی نییە قەدەر و زەمن وای دیەکە کە چوومەتە ناو بواری پەروەردەوە لە ڕاستیە من حەزەکەم هەموو کەسێک هەموو پەروەردناسێک هەموو خوێنەوارێک هەموو ڕۆشنبیرێک یعنی سەنەواتی خزمەت بە ئەزمون نەزانێ مەرج نییە مەسەلا ئەگەر من چلو ئەوە نە ساڵ خزمەتم هەبێ ئەوە ئەزمون بێ هی وا هەیە نیوەی من خزمەتی ڕەنگ بێ لە من زۆر باشتر بێ لە بواری پەروەردە ئەزمون دائیمە بە تەجروبە و ئیشکردن و خوێندنەوە و هەڵسوکەوت و لەو بوارە کە ئیشی تیاکەی بەوە پێیابێ نەتیجەی ئیشکردنە ئەزمون یعنی ئەزمون هی سەنەواتی خدمە نییە ئەوە حەزەکەم هەموو کەسێک بیزانێ هی وا هەیە ئەڵێ فڵان کەس ئەوەنە ساڵ خزمەتی هەیە مانایوە نا هی وا هەیە دوو ساڵ خزمەتی هەیە لەو زۆر باشترە چونکە لە ڕاستیە خزمەت ئەوە مربیشی گەورە لە یەکێکە پرسی ئەڵێ فڵان کەس چەند ساڵ خزمەتی هەیە چەند ئەزموونی چەندە ئەڵێ ئەزموونی سی ساڵم هەیە ئەڵێ چۆن سی ساڵە هەیە ئەڵێ چی خوێندووتەوە کام بەکام پرۆسەی پەروەردە کام تەجروبە چی کردووە چی هەیە چی نییە لە بواری پەروەردە چی کتێبێک بە کام و ئەلیف لەم بابەتانە کۆمەڵی پرسیاری لێکە لە دوایە بۆی دەرەکەوێ هیچ ئەڵێ کەواتە تۆ یەک ساڵ ئەزمۆنێ هەیە ئەوش هی ئەو زانکۆیە یاهی ئەو پەیمانگەیە کە لێی دەرچووی تەنیا ئەو ساڵە هەیە ئەتر ئەزمون کۆکردنەوە ئەوەیە کە تۆ دەورە ببینی شت بکەی ئیبدا ئاابێشتێبێ من لە ڕاستیە لە بواری پەروەردە زیاتر کەتر بووم بە بەڕێوبەری قوتابخانە و ئەمانە وتر دوای ئەو بووم بە سەر پەرشتیار و ئەمانە زیاتر چوومەتە ناو بواری مناڵانەوە پەروەردەی مناڵان چووکە لە ڕاستیە پەروەردە هەر بۆ مناڵان بەڕێی من ئەتر گەورە و مەورە و ئەمانە دوای ئەوە هەموو شتێک تەواوە بێ بە حەقەیە یعنی مامۆستا تۆ بڕوات بە و قسەیەک هەیە قانونێک هەیە دەڵێ پەروەردە بەز منداڵ وەرێگرێ و لە گەورەیە ئەو پەروەردەی کە لە مناڵیە وەریگرتووە ئیتر لە گەورەیە ناتوانێت ئاسیاخان و ئەو کۆمەڵی کە لێرە دانیشتوون بڵێ کەسیەتیەکەمان کەسیەتی تەفولەی مبەکیرەیە یعنی زوینەی مناڵ قۆناغی زوینەی مناڵ منوام ناوناوە کەسێتی هەمووی چێک وایەتر خۆیەکرێ بوو بە دکتۆرە بوو بە نازانم چی بوو بە چی ڕەنگدانەوەی سلوک و هەموو شتەکانی بڵێ هی ئەو سەر دەمەی مامۆستا عەبدوڵڵا یعنی ئەکرێت لەم جوابەتەوە بڵێین ها سلکی پەروەردە و فێرکردنمان هەیە وەزارەتی پەروەردە یاخۆت بەڕێوبەرایەتی پەروەردە زیاتر ئیهتیمامی پەروەردەی لەسەر قۆناغی سەرەتایی بێ وەک لە قۆناغەکانی دیکە بڕێی من ئەوانەی کە ئەڵێن بە دکتۆر و مکتۆر و هەموو کەسێکەوە بڵێ باسی پەروەردە ئەکەن لە قۆناغەکانی کە وەڵاهی من بە زیای ئەزانم بڵێ تەواو ئەتر کەسیەتیەکەی تۆ مهم چییە پەروەردە چییە
پرورده کسیتی انسان درسته که او کسیتی انسان که درسته بیه لعمری طفولی مبکیره هی لعمری زوینه مناله هی سی مکتب من هی بله مکتبی چان مکتبی اوی تحلیلیه که اینکه فروید او همو معنی زنین فروید خاونی مدرسه تحلیلیه بله او پیوایه علی کسیتی همو کسیک من نه سچی دای که و تا دو سالی اتر دوی او فایده نیم بله تأثیری هیا خوانه و تربیت کردنو اتوانی تأثیری تیب کهی بلام دارشنی بناخه که بنچینه که لویایه ام بنچینه که باش بو لدوایا باشی اچیته سر که خرابیش بو تواو اتر او همو یانوانه اوانه مربی گوره نیچه گلوانه فرویده کالی دو سالی او تا لسچی دایی که و تا دو سالی بله لدوایی او لشونانی کش باسم کردو تکراری تیه خسکانی من ابی ببورنوانش که جواندهش و که پرسیاره که و حالا گره بله مامسا لراسی او سن های او خاونی مدرسه سلوچیه یعنی روشت بله من ابی بیش بورن دایما و شکانم عربی و مربی تیه اکوید چون که دراسه اما عربی بولا حقتا خونموش معنیسه زیادر براسی بوار پرورده که عربی امانه او خوانی مدرسه سلوچیه لدو سالی که فروید او کردویتی به شش سالی بله دوی او ام بیاجه و میاجه اوانه تو خو متابعه هیه اوانه پر راسی هاتون گردوانه با قناغی سرطایی او اتی قناغی سرطایی تواوه پرورده پروردهش چیه؟ او قناغه باشه که چیه؟ تنیا اویه که اعدادی خلق بکا منال بکا بو اوی بی بفردی چی صالح بو کمالگه که بله یه ما کمالگه که من فردی صالحیت یعنی بمنو دارو بردو همو من اسبابه کن چین ما مستانی یک سر اوی چون که پرورده لقوناخی سرطایه لقوناخی زنوی منالا بایغ نیراو بدروز کردنی کسی کسیتی منال شخصیتی منال کسیتی منال لقوناخا دروسه بی کواتا ما مستانی او دروشمی که هیا با کرتی پرورده پرورده و فیر کردن تو پیدوایا کرتی پرورده لای ایما وظیفه اصلی که خوی بباشی جا بجا کردوا؟ نه هر نیه هر پرورده من نیه پرورده که جاره لمکتبه گناه بلی مکتب علاقه با پرورده وای مکتبی ایما تعلیمه بس بله اوش تعلیمه چی نامعقول هچنه خلقه یاله معقوله بله بس لرکشا معقوله تو ایسا اگر یه چک بمن بله مثلا جمله بو بلین یه چه گیو دیو تعلیمه که اینه هیواهی مثلا لجامعه نزانیش تک بنوسی اومانه ای باشه نزانی لعدادیات نو هشت پوینت اوانه یه ناو تو نادی خسب که چوکه او تعلیمه که نو هشت اوانه یه ناو بقیاز با میکانیزمی لگانه و که معنای طلبه چی باشه مله که واته حتی تعلیمه کش من باش نیه نک پرورده کما باش ما مستا لم سالانه دوایا ادعای او دکره که اما تقلیدی سیستمی سویدی ولاتان دکره تو جانبان با من اما بو باز که مسئله اما آسفان تو خو ما شلاشتی پی من الیم مسئله کسیت یکا بله ما مستا کسیت یکا یعنی تکوینی شخصی قناغی طفولی مبکیره با اوش بلین قناغی زوینه منال بله. کلی یک سالی و تا پین سالی تو بلی تا قناغی سرطایی دست پی اکا او قناغه قناغه اکا کپی اوتری قناغ مرحله تکوین قناغی تکوین پی اوتری مرحله صناعت الانسان بله درست کردنی انسان انسان درست اکا لو مرحله درست بی اتر چه علاقه بجامع و مامع و امانه و اسمی البابر دانشه تو باسی پروردهی باب که یابوی نکی او لیه بوتاو ها پر راسی او وقتا که تو باسی پروردهی با اکی معلوماتی ایتی بله نک پروردهی بکی زانیاری ایتی زانیاری ورگتلو زانیاری یان جایه لگلوی که تو پروردهی بکی با پروردهی چی تندرست که لدوائیا انسانی چی صالح درشه جون دیوی قصه چی هیه اله غایه لپروردهی یکشتا اعداد الفرد للمجتمع اعدادا صالحا هیچی کنیه تنیا و تنیا بو اویه مله اینجا تو اگر امو کرد
اما اگر بتوی بیکی لقناغی طفولی مبکیرایا او قناغش لچوایا سیاخان لما روي بلا ما مستحب أماني يمين بحياتي باسي مالو أمانة ناكن كواتا منو تو كباسي مال كواتا أكري خيزان هاو كاريك الرئيسي نك خيزان أبيتو أقل بتبه كومالغيشي قشسن دوي معقول دروس كي إلا أبي بايخ بمالو بيت كواتا بي سلكي پرورده لقل ما مستايان اهتمام بخيزانه كان يشان هر خيزان هر خيزان مكتبنا بلا. مكتب لاي اما صفر برأي من لزورش ونشاوتو ما هر داخل باشترا علاقي بيشوني نك او رأي مني زور بي مربيكاني تازا بيانواي علين زانكو امانة داخل وانا قز روزا كان نروشن بير روزا كان نكسي تيجا عجلب كان بلا بلا ما مستو ويك علينا مثلا منال لدايك تربية منوتي كولانا هي مالاوي لما كتب شي في علي بيم يشي كبير بمن بلي تربية لما كتب او من زيركا بابيشوانو بابيشوانو سياخان بابيشوانو اجر لخيزاني شي معقولة ومنالا كبير پروردی چی مامناوندی باش کرابی با قرآن مکتب کی منو تو خرابی اکا باشا ما مستا عبدالله لم سالانه دوائی ادعای او دکره که تقلیدی سیستمی سویدی ولاتان دکره لهرم پیدوائی اما ناجح بوا یا خود او ازمونه که لدره و دکره بدروستی گواز راوته و با کرتی پرورده ایما سياخان من لقلت أزان شي مسألة هنا شي كردي هي نعلم خساكاني من تكراري تي أكبي بلان برسيارة كان موان لي أكا كبير ببين معتقدات وشون مرتاحي خود شي تي ما مستعسة خوي دراسية من زور بعجي من بو مسألة كردية جوانا وكالي أقر شتيك نزاني سيري دراو سيكوكا كرة كردوا علي والله پروردي أما کاک تو اگر بتوی کوملگی کوردواری برو گشا کردن بری ابی سری دنیا دره وکی پروردگار ولاتام کی سیر دراوسه کا خزمار امانه نی جوړ دور من یم ولاتانی پرشکو تو گشا سندو لبوادی پروردا سیستم کان یان گشا سندو بک حتا یان له ایمل لزور بی زوری مثلا اینا کان یان له ایمه باشت لتاخی کردن وال نازلم چیا لبر او تو ابی سری امانه بکی لبر او تو ایما اگر بین و خمان بیر بکین او بلین والا نابی هیچو هیچو لا تیگ لدنیا لبریتانیا و لچو و لچو خوی بطنها اعتمادی کربی سر خوی و گشی کربی لبواری پرورده نی کردو حتی ایستا ولاتی امریکا ولاتی چی کپیتالیزم اچی تجربه اگل ولاتی چی سویده و یا ولاتی چی نرویزه ولی چی چکو نخلي أكا هاتشي أنا فلسفقيش عن جوازة بلام أو أشي ليو نخلي أكا بويو استفادي ليكا كشي إما تازا أيشون بيشك من بتوالي مسياخان أقر بمانوي بيشكوي نبوالي برودا بلام بشيكي قوري بشكو نكاني أو أوشي بوبل مسياخان بلا بلا ما مستيق أويك إما يناو مانا هموي سطحي يناو مانا بسطحي لباتي أويك تشاغ بيت مسألة كي على شاشي ما كبا خراب نبي إما شو إن شاء الله أن لو أن كردو كقوية شاشي كين بلان بلا تفا خراب من كردو ونمونا لحتي دول سيستما بشكوتو كان هاي قناخي سرطاي اختصاص ني كردمان بي اختصاص مكتبي واهي بانزما تلبيتي هاي پرشش ما مسا حضن ما مساش ما مسايتي هاي يشي بو كردي يشي بو بيركاري يشي بو لدنيا وانية بس شيء ما نشون سطحي ديو يعني يهاتون مهتمين بجدي بموضوع كي خوانوا اعتماد شنا كان سر خلق اشتكان شيء عن فردية خلش زيرك للدنيا نية هش اسمه كي بروردي اعتماد كل ده سر خلش زيرك وتيان عبسور زيرك وواي وواي وأما كاكتو عليه باشتي كيش مناقشة كحزك موقسي طاوب كي بيش برنامه كمان مناقشة يك مان كرباسي او تكر كتو لقل اوانيد لسر اساسي لي وشاوي اختصاص شخص ياخد منصب داباش بكري بيام خوشا قسل سر اوش كي ما مستان باش بيلي
پرسیارەکە باش بە پۆست لەسەرەوەیکە وەزیفەیەک بیرێت بە شەخسێک لەسەر ئەساسی پسپۆڕی وەزیفەکەی بیرێتێ تۆتێل من لەگەڵ ئەوەیانیم لەسەر ئەساسی پسپۆڕی منزانیی پسپۆر هەیە کاکە خۆی شتێکی جۆمسچی وابزانم ئەیەڵێ ئەڵێ پسپۆڕەکان ڕۆشنبیر نین لە ناویانە ڕۆشنبیر هەڵەکەوێ بەڵێ هەموان ڕۆشنبیر نین شتێکی جوزئی ئەگەر لە پسپۆڕەکەی خۆیان بیزانێ ئەیزانێ بەڵام لە ناویانە ڕۆشنبیر هەڵەکەوێ کەڵا هەڵەکەوێ زۆر بەناوی کۆمانی جا من پێم وایە بەڕێی من مەسئولیەت یعنی بەرپرسیارەتی بە کەسی پسپۆڕ ناری خەڵک پێی خۆشە یا پێی ناخۆشە چونکە لای ئێمە بەزای لەسەر چ ئەساسی تۆ ڕاوەسە با بۆ ڕونکەم باش خەڵک بڵێ چیە باشە مامۆستا لای ئێمە پسپۆڕەکە بەڵێ ئەوەنە بای هەوای تیایە و خۆی بە پسپۆڕ ئەزانێ ئۆمانە گوێ لە ئاسیاخان ناگری قسەی ئەبەسر و فلان و فیسار حسابی بۆ ناکا چی و دەوەیە هەر بەحاڵ مەرحەبایش دەکا ئەگەر تۆ مەرحەبای بکەی بە تەوازوعێکی لای ئێمە بەڵام هەیانە هەرشانەکە بیزەبت پسپۆڕیەکەی حەقی خۆیەتی تا ئەوە سابێ نێڵم بچێ بە کەسیکەیە من مەقسەم چییە یعنی ئەوەی کە تۆ بڵی هەر لەبەر ئەوەی پسپۆڕیە لە شتێکا و هەتا پیان وایە ئەوانی کە بازێک لە مڕەبیەکان ئەڵێ بێ بە کەسێکی نەخوێنەوار لە پسپۆڕ زۆر باشە بازێ پسپۆڕێ بۆ چونکە نەخوێنەوارەکە خەڵک لە خۆی کۆکاتەوە خەڵکی شارەزا و بەتوانە ئەو خەڵکە شارەزا و بەتوانایە مەوزوعەکە تاوتی ئەکەن مەوزوعەکە هەڵە سەنێنن مەوزوعەکە باش دەرەچی وەڵاهی من دیومە یعنی قەنەعەت هەبێ بازێ شت ئەوانەی کە پسپۆڕ ڕەنگێ مەرکەزیەتیان زۆر هین بێت وتر جۆ لە قسەدا حسابی منی دینێک مەیلەوە ئەوە لە وڵاتانی کە نییەوە بە جدی حساب بۆ ئەو ناکرێت حساب بۆ کەسەکە ئەگرێ لابمایە بەخوا پەیامەکەم گیان بێتە هەوە زۆر بە وردی ڕوونیەکەیتەوە مامۆستا عەبدوڵڵا باسی گواستنەوەی سیستەمی وڵاتانمان کرد تۆ وتێ بە ئەوە بۆم جێڕایی باسم کردوتم ئەوەتە لەوێ لە خۆناقی سەرەتاییە ئەمانەڵن سوید مەسەلە لە سوید لە یەکەوە تا چوانی ئەگەر زیاتریش نەبێ ئامە یەک مامۆسایە مەدرسە ذات معەلیم واحد چونکە تەربیە خۆناقی سەرەتایی تەربیە تۆ ئاگار لێبێ ئیستە مربی وا پێگەیشتووە ئەڵێ بە هیچ جۆرێک تا تەمەنی بیست ساڵی نەچن بە لای تەعلیمە ئەگەر پەروەردەکەی باش بوو وەڵاهی تەعلیمەکەشی باشەوێ باشە مامۆستا عەبدوڵڵا تۆ بڕوات بە مەنهەج هەیە یاخود بە هەدەف و ستراتیژ بۆ ئەوەی کە پەروەردەی لەسەر زۆرم پێخۆشە تۆ ماشەڵا زۆر زۆر هەر من بڕوان بە مەنهەج نییە مەنهەج چییە من لە زۆر شوێن شاباسم کردووە ئیشوڵێمەوە مەنهەج بیکە بە عەرەبی خێتەی ئەمەلە مەنهەج لە ناژەوە هاتووە ناژەکە بەرنامەی کار بەڵام ستراتیژ مهمە ئاداب مهمە تۆ حتا کویساتێ مۆزوعێک لە کوردیە بە مناڵێگەڵێیتەوە بە پۆلی چواری ئەڵێیتەوە مەوزوعەکە هەدەفی خاصی دیایە هەدەفی خاصەکە لەوێ ستراتیژە ئەتر تۆ چە مەناج جا ئینجا سیرکە بەداخەوە لای ئێمە کتێبیان کردووە بە مەنهەج مەعنە عێلم کتێب وەسیلەی تەعلیمیە بەڕێی من تۆ ئەگەر لە ڕێی منە پرسی کتێب هەر ئەبێ نەبێ ئەبێ مامۆستا پشت بەچی ببەستێ بۆ ئەوەی کە ئەو هەدەفەی دایناوە ستراتیژیەی کە هەیەتی ئیشی پێ بکا بەرنامەی پێ بکا مامۆستا تۆ سێرکە بەڵام باش دەی ورد بیتەوە بۆ خۆت من چونکە پێم خۆشە کە بڕاستی مالوماتێکی باش تۆ سێرکە منە بێ گەورەکان ئەڵێ بڵێ من حاولایکەم زۆربەی قسەکان قسەی خۆم نییە قسەی ئەبەسوور نییە تا نەتیجەی مەسەلا ئەڵێ یەک کتێبی لە عالەمە باوی نییە یەک بیرکار یەک ئەلم بێ یەک جۆغرافیە یەک نازانم چی کۆرەمە قسەی قەڵبە بۆ ئەگەر یەک کتێب بوو مامۆسا ئێعتیمادی کردە سەر بیرکاریەکە یەک کتێب خوێندنەوەکە ئەلفبیەکە یەک کتێب بڵێ مامۆستا ئەبێ بە عەبدی کتێبەکە شەو سەیرێکە لە ماڵەوە بلو لو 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 سيري شكاو بيني شتوا ايريتو ها
حتى هیوان هی من معاصم دیو با تجربه خم آمانه لبیری شو تو لسر من زکه دن آن شو پل ما رجیاو تو اینجا بای باز کردن تو من یعنی ما مساجان تو عبدی ناو اوکتی بی کردویتی با عبدی خوی بلا تلا نتوانی درشی لبرا و خنوار نبی کسی چی امی داره چی مساقف نبی نخونی تو لفشونانی که کتیب نیه یکتیبی نیه فقرات داتي بروغرام بات مثلا علي فاعل لا قاعده فاعل مفعول بين هذا مشي شي لبيكا تاريخ اما اول شيء محمود هذا مشي برو شتي كي بو بجرمو بي خوش اتوان بجرمو فرمو فرمو اول من زور باسي كم هذه جا كم خرج لي به دكتور يكماني بخوا بار زور نبي بم باترنا كو روش كلا روشان بلا انا نوم بوشتي اما دولات يكلا امريكا وانا بو بلا خوانی می نیکه. اما وقتی چون با اوه با آمریکا بابلین، وقتی که چون اوه رفیق آنم نبود. بیستیوشم اگر لازم کوی آمریکا ز امتحانی فصلی که ما باش کوچی تبرچایی ما مسکن استاد کن، اتر آرای باشه بیتم. وقتی منش رفیقم نی آمانه یکم امتحان من امتحانی میجو. وتي والله أترد وتي فارزة كيش من برانو هذا كاس نتني أوزي خارج إيش ساعي كلهم وتي امتحان ما امتحان ما فارزة من برانو خلاص متياني إيه وتي كتر جنب واتي وشني باتي تو لا يخو من بوي صلا صلا شو تيجي شانه إيه بعد أشتي كم أشتي شكو سي إيه وتي والله شيت بوم تو متر جامن شيبك وتي والله شو ملا يستاذك بله وتي شو ملا يستاذك وتم استاذ وتي هلا دور رجال من كبر ولا شو ما خوي زردي قرتي بيك اني زاني بوت وتي كشوم وتم استاذ وتي والله او سيمان زياوي تي تو غريبي خلص لندن بوتايا واش ما نايتي يا امريكا عفو واش ما نايتي كاكا تو اعتمادك كل سر ام كتيبا برو كتيبي كان سر او بخير سر بلي ام كتيبا والي ام اللي داخل دكا او لبي او اكا معلومات فيا اكي ابي بكابراي شي زور شاك شارزا لهم بس اقلت له هر او كتيبا بيا نيش تيواني كواتو اساسي لا كرتي بر ولد لا ايما هي سيستمي بانقي بو بو فرخواز بو خند كار بكارين او الرفزة كيتو كدوايا ابيت لسر اساسي بلا او او هر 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 عيبه بجدي اسا بلان بخواتا ام لحظه من بي موايا نازن او اني زان كل يوم نجل قناعات موايا اللي بيجوايا نجل ل سرتايا وتاخير يا كتابك يا كتابك يراويتي دوي ما موساش خوي ما موساش كاك خوتو اسا من كز خوانا خواسا زمي ما مسابقين للروي بيرو فكرو امانو زمي خو معناك نقدا ما مستع كدخ نقدا بو باشت خو اتو ابي شت مشجع جاري ويا خلق حزي لخونونيه بلانتو زميني شي لبالي بود روسكي ناشر بي بخنتو كتو برغي فخر موضوع كان ببرغا يا امل سرول خويت ناشر بي ما خنتو مقررك كتبي مقررني هذي لولاتي بيش كتو اكتبي جني نامي مقرر ما مستلا تجربه ازموني خوشد لقال خند كاران بركوتني لقال خند كاران بدوانيه او سيستم فشلي هنا وكما مستا الا اعتمادي لسر كتابك به وكو خوت وتبه بكويلي او كتابه درخي بكا وبيغوازته وبو خند كاران خند كار تو شي مللنا به وعلم ورنا به تو خوزت شي ملل بو باشا بيويسنيا بيويسنيا ما مستايان لسر اساسي من منحنت نو ثقافه تی خویان علمی خارجی بگوازن و بمنال وزیاتر منال تمتعیلی اکا آفرم آسیا خان خیاتی به ماموسا ابی ایشی هیچ نبی خونه بی چون که خونه و ماموسا ده همون که زیاتر بی بخونه تو بله بله ماموسا بطای بطی خوناخی سرطایی چون که خوناخی سرطایی ایشکی پرورده خلچی بدسه من اوام ريق مطلبه ما مستعباس يا وذكر كما مستعيان مفروزة بخوينوا ام برنامي من كوتاي هاد برنامي ايندا ريق لوو دس بيكينوا كا بيويستا
کرتی پرورده چون حل بو اما دابنه که وابکه کارکه ما مستایان آیلی پرسینه و هیه بوی ما مستایان بخوننه و آیا داواکاری هیه لو برنامه اینده وقت بکه بسیر چه آمان جواب به ما؟ برنامه اینده باشه سپاس ما مستای عبدالله برایزان برنامه اینده لگو ما مستای عبدالله محمد امین دریجه پیده دین تا برنامه اینده شاد بن سپاس ما مستای